بناوی خوای گەور و میهرەبان تۆ بەنەما هەفتا و پێنجەمی ساڵیادی دامەزراندنی ڤی ئۆ ئەی پیرۆزباییان لێ ەکەین وە تەوەند دیارە ئێمە بە گشتی ئەو گەلانەی کە گەلی بێ دەنگ و ڕەنگن گرینگە بۆیان کە میدیایەکی جیهانی هەبێ کە دەنجیان بە دنیا بگەێنێ و دەنجیان بگەێتە ناوەندەکانی بڕیار لە دنیاداوە خەمی ئەو گەلانەی کە خەمخۆریان کەماوە ئەو گەلانەی کە بە درێژایی مێژوستەمی گەوران لێکراوە دەنجام بگاتە ناوەندە جیهانیەکان لەو ڕۆ ئەمە پیرۆزبایی لەو ڕۆ ئەکەین وە دەستخۆشیەکەین کەم دەستگا میدیایە توانیوێتی کە دەنگی گەلانی جیهان بە جیاوازی بیرووڕا بە جیاوازی ئاین بە جیاوازی پێکاتەکانیان بگەێنێتە ناوەندە جیهانیەکان وە خەمی ئەو گەلانە زیاتر بەڕووی دنیای دەرەوەدا بکاتەوە خەمەکانیان بگێنێ گرنگی ئەم دەستگانە لەو ڕۆێ بۆ ڕوای ئێمە لە دەستپێکی دەرکەوتنیان ئەو کاتێک کە میدیا بم شوێنە بۆ ئەو کاتێم کرانەوە جیهانیە نەبووە ئەو کاتێک کە دەستگای ئیعلامی کەم بوون لەو ڕۆژگارەدا بە تاکید گرنگتر بووە و وەکو گەلی کوردیش من ئێمە باش لە بیرمانێنی و کاتانی کە دەنگی کوردی ڕادیۆی ئەمریکا دامەزرا لە ساڵی 92 بە دواوە بەردەوام ناوەندێکی باش بوو بۆ گەیاندنی دەنگی کورد و هێزە سیاسی کوردەکان بە جیاوازی بیرووڕایان بە جیاوازی ئەو هێزە سیاسیانەی لە هەرێمی کوردستان هەن ئێمە لەو ڕۆژەوە دەستخۆشی لە دەنگی کوردی ئەمریکا ڕادیۆی دەنگی ئەمریکا ئەکەین و هیوادارین کە لە داهاتوشدا وەکو چۆن لە ڕابرد دواتوانیانە دەنگ و ڕەنگە جیاوازەکان بگەێنن وشیکردنەوەی حەدە سوڕداوە سیاسیەکانی ناوچەکە و هەرێمی کوردستان بگێنن و مینبەرێک ببووی دەنگی کورد و بیرکردنەوەی هێزە سیاسیە کوردەکان بگەێنێتە ناوەندەکانی قەرارووە ناوەندێک بێ بۆ شیکردنەوەی بیرڕاجیاوازیەکانی هەموو ئەو هێزانەی کە لێرە هەن بۆی کە بێتە لە دەرەنجامدا ببێتە ناوەندێک بۆەوەی کە گەلی کوردیش بە دەنگی ئەمریکا و بە هەموو ئەو دەنگ و ڕەنگانەی کە زمانی کوردی بە زمانی کوردی پەخشەکان چ لە ناوخۆ چ لە دەرەوە هەومان پێکەوە بتوانین گەلی کوردیش بگەینەوە ئاستەی کە وەکو هەر گەلێکی جیهان بگا بە مافەکانی خۆی و لەسەروی هەمووشیانەوە کە ئێمە ساڵهای ساڵە هێزە سیاسیەکانی کورد خەباتەکەن بۆی کە گەلی گوتوکو هەموو گەلەکانی کە بێتە خاوەنی قوارەوکیانی سیاسی خۆی